ڕۆژی جیهانی ڕەبۆیە، دکتۆر نزار عەبدوڵام لەگەڵایە پسپۆڕی نەخۆشیەکانی کۆئەندامی هەناسەیە، باسی ڕەبۆکەین چۆنە و لە چیەوە هاتوو و ئەگەر خۆپارێزیەک هەبێ بۆی کە ئاگامان لە خۆمان بێ. دکتۆر بانیت باش بەخێر بێیت. بۆچی ڕەبۆ ڕۆژی جیهانی بۆ دانراوە؟ بەڵێ لەبەرئ ڕەبۆ نەخۆشیەکی جیهانیە، نەخۆشیەکی هەموو تەمەنەکانە بەتایبەتی لە مناڵ و یەکێکە لە نەخۆشیە درێژخایەنە باوەکان لە گەورەیە. واتە هەموو تەمەنەکان ئەشێ توش بێت. هەموو تەمەنەکان ئەشێ توش بێت. لە جیهانا ڕۆژێکیان بۆ داناوە بۆی لەو ڕۆژەیە کە نەخۆشەکان ئەو فەرمانگە تەندروستیەکان ئەو شوێنانە ئاگادار کەنەوە بۆی هۆشیاریان هەبێت دەربارەی نەخۆشیەکە و چارەسەر کردنەکانی و هەموو ساڵێکیش ڕێکخراوی جینا هەیە ڕێکخراوی دەستپێشخەری جیهانیە لەگەڵ ڕێکخراوی تەندروستی جیهانیا ڕۆژێکیان داناوە هەموو سێشەممەیەکی مانگی پێنج یانی شەر نیە ڕۆژەکە ئەمساڵ دووە پار سێ بوو پێرار پێنج بوو هەموو یەکەم سێشەمەی مانگی پێنجێکیان داناوە هەر ساڵەشی لەژێر ناونیشانێکە بۆ نمونە ئەمساڵ دایان ناوە چاودێری ڕەبوو بۆ هەمووان کەواتە بێ هەموومان چاودێری نەخۆشی ڕەبوو بکەین بە هەموو بەشەکانیەوە. باشە بەڕێزت چی بە گرنگ ئەزانی لەسەر ڕەبوو بە ئێمە و بینەرانی بڵێیت؟ ڕەبۆ خۆی چیە؟ چۆن پێناسە ئەکرێ؟ نیشانەی نەخۆشیەکە چیە؟ چۆن سەرهەڵایەت؟ بەڵێ ڕەبوو خۆی یەکێکە وەک وتمان لە نەخۆشیە درێژخایەنەکان کەواتە بێ نەخۆش ئەوە بزانێ نەخۆشیەکی درێژخایەنە بەڵام ناو بە ناو یەت یانی هەموو کات نیەتی. واتە دێت و ڕوات. بەڵێ بە تایبەتی لە مناڵ لە گەورەیە لە مناڵا یەکێکە لە هەرە باوترینەکانیان. نەخۆشی ڕەبوو نەخۆشی بەشی خواروی کۆئەندامی هەناسەیە کە تیایدا بەهۆی هەستیاری لە بۆریەکانی هەوا و تەسک بونەوەی نەخۆش توشی کۆکە، تەنگە نەفەسی، خیزەی سنگ، سنگتونیە بێت. بە تایبەتی لە شەو بۆ بەرەبەیانە. واتە یانی لە شەو بۆ بەرەبەیان زیا ئەکا نیشانەکانی ڕۆژەکانیش هەیەتی. ئەمە بۆ ماوەی چەنێک؟ ئەمن ناوم نەخۆشەکە ناو بە ناوە مەخسەن باشە نەوبەیەکی بۆیە. مەبەستم ئەوەی یەکێک پەتایەک ئەکرێ شەوان چەند جارێک خەبەری بێتەوە بە کۆکە. نەخێر خۆی ڕەبوو کاتێ چۆن ئێمە دەستنیشانی ئەکەین دەستنیشانکردنی نەخۆشی ڕەبوو زیاتر لە نیشانەکانی ئەوەیەتی لەگەڵ ئەو پشکنینانەی کە بۆی ئەکرێ کەواتە نەخۆش ئەبێ ئەم نیشانانەی هەبێ لەگەڵیشیا ئەوانەی کە یارمەتیدەرە هاوکارە بۆمان یەکێک لە خێزانەکەی ڕەبووی هەبێت لە نزیکەکانی یان خۆی هەستیارییەکی هەبێت هەستیاری لووتە، چاوە، پێستە لەگەڵیا، یان لەگەڵیا قەڵەو بێت، ئەمانە نیشانەی کارمەتیدەرمانە بۆ دەستنیشانکردنی. ئینجا نەخۆشی ڕەبۆ وەکو باسمان کرد یەت و ئەڕوات. کەواتە یەعنی ئەوە نیە بڵێی ساڵ دوانزەیمان نەخۆشەکە ئەکۆکێ و تەنەنەفەس و خیزەیە. باشە بەس واتە نیشانەی سەرەکی ڕەبۆ بریتیە لە کۆکەیەکی درێژخایەن. کۆکە، بە تەنیا کۆکە نا، کۆکە، تەنگە یەکێ لە نەفەسی، نیشانە بەڵێ سەرەکیەکان. یەکێکە لە نیشانە سەرەکیەکانی، بەڵێ، تەنگە نەفەسی لەگەڵایە، خیزەی سنگ، سنگتونی. ئەو تەنگە نەفەسیە چۆن جیاکەینەوە؟ کەسێک کە تۆزێ ئەجوڵێ ئێمە ئەگەر وەرزشەوان نەبین ڕەنگە بە تۆزێک جوڵە دڵمان پەلە پەلکا ئەمە چۆن جیاکەینەوە لە تەنگە نەفەسی کاتی ڕەبۆ؟ بەڵێ وەکو باسمان کرد نەخۆشی ڕەبۆ کەوتمان لەگەڵ یا بە تەنیا تەنە نەفەسی نیە کۆکەی لەگەڵایە زیاتر لە شەو بۆ بەرە بەیانایە وە ئەو شتانەشی کە وای لێکا زیاتر بیناسیتەوە ناو بە ناوە واتە بەردەوام نیە هەندێک کات بۆت یەت مەسەن پەتایەک ئەگرێ لە دوای پەتاکە توشی ئەبێ یا هەندێک کەس هەیە لە خۆڵبارینێک ڕۆژێکە خۆڵ ئەبارێ یا هەندێک کەس هەیە لە دوای بەکارهێنانی موعجیزە فاستێک ئەما ئەگەر چەند جارێک هەڵیایەوە ئەچێتە خانەی ڕەبۆ. بەڵێ بینەرانی خۆشەویست دەتوانن لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی فەرمی کوردسات ئێستا بەرنامەکە هەم ڕاستەوخۆ ببینن هەم ئەو پرسیارانەی لای بەڕێزتان گەڵاڵە بێ لە کۆمێنت بۆم بنووسن و منیش وەڵامی پێویستان بۆ ئەدەم. دکتۆر ئەو نەخۆشیە کە ئەم نیشانانەی هەیە لەگەڵ کۆکەیەکی درێژخایەن و تەنگە نەفەسی و ئەوانی دیکە چۆن دەستنیشان ئەکرێ بەدەر لە نیشانەکان بە چ ئامێرێک بە چ پشکنینێک؟ بەڵێ وەکو یەکەم جار وتمان کە نیشانەکانی پێوتین نەخۆش ئینجا ئێستا خۆشبەختانە پشکنینمان هەیە پشکنێکمان هەیە ڕێژەی هەستیاری دیاریەکەین لە نەخۆشەکەیا هەندێ ڕەبوو هەیە هەستیاریش نییە هەر ڕەبووی درێژخایەن و هەستیاری نییە لەگەڵیا پشکنینی سییەکانمان هەیە واتە پشکنینەکەی مە ڕێژەی گیرانی ئەو بۆریانەی بۆریچکەکانی هەوا ئەپێوین و پاشان بەری ئەین ئەگەر دوای ئەوە فەحسەکەی بۆ ئەکەینەوە فەحسەکە spirometer ی پێوترێ بەڵێ واتە ئەوە پشکنینی لە چ تەمەنێکەوە ئەکرێ بەکار بێت؟ وەڵا ئێمە وەکو خۆمان لە تەمەنی پێنج ساڵ بەرەو سەر ئەتوانین بیکەین. باشە لە نەخۆشخانە حکومیەکان بەردەستە؟ بەڵێ لەوێش بەردەستە و لە کلینەکەکانیش ئەی بەردەستە. بەنمونە توانین خەڵکی سلێمانی بنێرینە خەستخانەی شار بڵێن ئەوە بکەن یاخود؟ بەڵێ لە شار لێیەتی لە خەستەخانەی ئەڵمانی لێیەتی لە سەنتەری ڕەبۆ لێیەتی بەڵێ زۆر لە باشە هەرسێکیانا لێیەتی بەڵێ پشکنینێکی لە دوای ئاساییە پێنج و. ساڵەوە ئەکرێ؟ بەڵێ. بەڵێ هەر فووەکەی بە ئامێرەکە یاخود چۆنە؟ بەڵێ ناخۆشەکە پێویستە پێش ئەوەی کە بێ بۆ پشکنینەکە باشتر لە کاتێکا بێ کە نیشانەی هەبێ. نیشانەی هەبێت. بەڵێ زۆر کەس یە لە کاتی سەحەتا ئێمە لەو کاتانەیە بەس بۆ چاودێریی کەین کەواتە پشکنینەکە یەکەم بۆ تەشخیس کردنە تی بۆ دەستنیشان کردنە دووەمیشان توانین بۆ چاودێری کردنی ئەو دەرمانانەی کەین بە نەخۆش بزانین سوودی لێ بینێ یان نا بۆ کەسانێک کە یەکەم جاری کەن لە کاتی نیشانەیا بێ زۆر باشترە چونکە ئەو پشکنینە 100% نییە. واتە لەسەر ساخی نەبێت. نەخێر لەسەر ساغی بێ هیچ پیشان نایە چونکە وەک وتمان نەخۆشیەکە خۆی ناو بە ناوە یانی نەخۆش زۆر جار هەستی پێکەی هیچ نەخۆشیەکی نیە یانی بچێ وەلای دکتۆری کە ئەڵێ پێشتر ڕەبووم هەبووە لەوانەیە دکتۆرەکە بڵێ تۆ هەر ڕەبووت نیە زۆر کەسمان هەیە تووشی ئەو کێشەیە بووین تۆ ڕەبووت نەبوو با ڕەبووی هەبوو بەس تۆ لە کاتی نەوبەکەیا نەوبینیوە لەو کاتەیا کە پشکنینەکەی بۆ ئەکەین ڕێژەی گیران دەرەکەین. ڕێژەی گیرانەکە کە دەرمان کرد دوای ئەوە بزانین بەرە بێ یان نا. ئەمە بۆچی بۆ یەکەین بزانین بەرە بێ یان نا؟ ئەگەر بەر نەبێت ئەچێتە قاڵبی ئینە هەوکردنی درێژخایەنی سییەکانەوە. ئەگەر بەر بێت ئەچێتە قاڵبی ڕەبۆوە. باشە ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە وا حاڵەتەکەمان دەستنیشان کرد. بەڕێزت کە دەستنیشانی ئەکەی بە تایبەت لە گەورە چیان پێ ئەڵێی؟ چی خاڵێک زۆر گرنگە کە بیزانن؟ ئێمە یەکەم خاڵ کە موهیمە پێڵێن کە نەخۆشیەکە درێژخایەنە. مەبەستت ئەوەیە لێی نابێتەوە ئیتر نایپەڕێنێت؟ لێی نا وەکو پەڕان کەلیمەی پەڕان نیە بەڵام کۆنترۆڵ هەیە بۆی نەخۆشیش بێ ئەمەل نەبێ زۆر نەخۆشمان هەیە یەک جار چارەسەرمان کردوە جار وایە بە شەش ساڵ بۆی نایەتەوە هەی هەر بۆی نایەتەوە ئیتر ئێمە نازانین بەڵام نەخۆشەکە بێ ئاگادار بێ یەعنی دایمە لە سەنگەری بەرگریا بێ بەرامبەر نەخۆشەکە بۆ لەبەرەی پارێزانی کە ئێمە پێی ئەڵێین نابێ ئیهمالی بکات. پارێزەکان چین پێمان بڵێ. پارێزەکان ئێمە یەکەم جار لەگەڵ نەخۆشە لە عیلاجەکانیا لە چارەسەرەکانیا یەکەم جار پارێزە بۆ نمونە نەخۆشەکە پێی ئەڵێین لە ڕۆژی خۆڵبارینا پێویستە نەچیتە دەرەوە ئەبەد تا نەچێتە بتوانێت. دەرەوە تا بتوانێت بەڵێ. نەیتوانی بە ماسکەوە بۆ نمونە تەپ و تۆز خۆڵبارین بۆن ئەمانە ئاگادار بێ هەندێک کەس هەیە لە ماڵا پشیلە و سەگ بەخێوەکات دوور لە ڕووی بینەران و ئێوە ئەوانە پێ بڵێن دووری خاتەوە هەندێکیان هەیە ئەڵێ بە بۆن تێگەچم ئەبێ بۆن دوور خاتەوە هەندێکیان هەیە ئەڵێ بە هەندێک خواردن تێگەچم ئەمانە بێ پارێزی لێ بکا لە پێشا و پاشان ینە سەر چارەسەرەکانی چارەسەرەکانیشی کە ئێمە بۆی دانین وەکو پزیشکان و دۆستی نەخۆش باشترین چارەسەر بۆ ڕەبوو بەخاخە. باشە یەینە سەر ئەوەش بەڵام ئەگەر پێم بڵێی لە جەوێکی ئاوها سەوزایی و گژ و گیایە کە لە وەرزی بەهاراین نەخۆشانی ڕەبۆ بەرەو خراپیە چن یاخود حاڵەتەکە ئاساییە گەر بچنە جەوێکی ئاوها؟ وەکو پێم وتی کاک تۆ ڕەبوو چەند جۆرێکی هەیە جۆرێکیان ڕەبووی هەستیاریە وەک کەسانیشی کە ڕەبوویان هەیە زیاتر خۆیان هەستیاریەکی تریان هەیە بۆ نمونە هەستیاری لوت لە جەوی وا سەوزا بۆ نەخۆشانە خراپە لەبەرئەوە زۆر زۆر عەزێتیان هەیە بۆ هەستیارەکەی بۆیە کە هەستیارەکەی بۆیە زۆر جار دابەزێ خۆی هەندێک کاتیش ئەوانەی کە بە تەنیا هەستیاری لوتیان هەیە تەقریبەن ئەڵێ لە سەیا شەستی دوایی لەوانەیە بێ بە ڕەبوو یانی ئەو هەستیارە لە لوتا دابەزێ بۆ سن لەبەرئەوە بێ ئەو کەسانە زۆر زۆر وریا بن لەم وەرزانەیا خاستەن کە وەرزی بەهارە و بەهارەکەی تەڕ بێت و خۆی لە وڵاتانیشا pollen هەیە pollen count هەیە چۆن لە ئێمە لە کەش و هەوایە لە پێشبینەکانا سەیرەکەین ئەمڕۆ خۆڵبارینە ڕەشەبایە بارانە ئەوان ڕێژەی pollen یشیان پێڵن بۆ نمونە ئەم ناوچەیە ئەمڕۆ pollen ی زۆرە یانی هەڵاڵە نابێ بچیتەوە ناوچەیەوە دوور کەویتەوە لێوەی یانی ئەبێ ئەوانە نەخۆش بزانێت لێی. باشە دکتۆر یەینە سەر پرسیاری بینەران کەسێک ئەڵێ من غودەی تەمەڵم هەیە بەڵام تەنگە نەفەسم ئەکات ئایا ئەمەش ڕەبتی بە هەناسەوە هەیە یاخود تەنها غودەکەیە؟ بەڵێ خۆی هەناسە تونیکە تۆ چەند سەبەبێکی زۆری هەیە هەر لە کۆندامی بڵێن سوڕان دڵ و بۆریەکانی خوێن کۆندامی هەناسە یەکێ لەوانە غودە غودە خۆی لەوانەیە بە تەنیا غودەی تەمەڵ دروستەکە چا غودەی تەمەڵ نەخۆشەکە لاواز دەبێ قەڵەو بێ لەوانەیە هۆکارێک بێ بەڵام بڵێ وەکو ڕەبوو ئەبێ خۆی ڕەبووی هەبێ و غودەی تەمەڵیشی هەبێ بەڵام نەک غودەی تەمەڵی هەبێ و سەبەبی تەن نەفەسیەکە ڕەبوو بێت. واتە دوو شتی جیان ئەکرێت دوو بەڵێ شتی جیاواز. دوو شتی جیاوازن بەڵام ئەکرێ نەخۆشێک هەردووکیانی هەبێ لە یەک کاتە چەند نەخۆشێکمان ئێمە هەردووکیانی هەیە لە یەک کاتە. باشە گرفتتان لەگەڵ خەڵک چیە لە چارەسەری ڕەبوە یانی چی شتێک هەیە کە ئەوان حەزی پێ نەکەن بەلای بەڕێزتانەوە زۆر گرنگ بێ کە باس بکرێت؟ بەڵێ وەڵای بە نیسبەت چارەسەرەکەوە کە نەخۆش یەتە لای ئێمە کاڵی کەلیمەی ڕەبوو کەلیمەیەکی زۆر قێزەوەن و ناخۆش ناسراوە لە ناو خەڵکا. بۆ؟ یەعنی وای حساب کردوە کە وەختی خۆی پەمپیان بەکار هێناوە کەس چاک نەبوەتەوە نەخۆشەکە ئاخنکیەت نەخۆشەکە بەردەوامە پێی خۆش نیە ئەم پەمپەی پێ بێت لەبەرو پێی خۆشە پێی بڵێ حەساسیەتە ڕەبوت نیە ئستا لەبەرو زۆر کەس ئەم تەکنیکە بەکارێنێ تۆ حەساسیەتە خەریکا بێ بە ڕەبوو ئەمەیە بەڵام ئەوەی ڕەبۆکەی مە کە تێگەیەنین ڕاستە نەخۆشیەکی درێژخانە بەڵام ناوبەناوە لەوانەیە ساڵێکە تە چوار ساڵ نەوبێت لەوانەیە هەر نەیەتەوە بۆت لەگەڵیشا دووەمیان بەکارهێنانی بەخاخ پەمپ ئەمە نەخۆش زۆر ڕقی لێیەتی زۆر بە شتێکی خراپ پێزانێ وەلو ئێمە وەکو دکتۆرەکان زۆر بە شتێکی باش باشێزانین لەبەروی یەکەم ڕاستەوخۆ چێتە کۆندامی هەناسە دووەمیان ئیش لەسەر شوێنی خۆی ئەکات ناچێتە ناو خوێنەوە بڵێین بەشەکانی لەش تێک با چونکە ئەو دەرمانانەی کە بۆ ڕەبوو بەکارێنن زیانی لاوەکی زۆر زۆرە بە شێوەی حەب و دەرزی و دووەمیشیان زیانی لاوەکی کەمە لەبەر ئێمە زۆر زۆر حەزمان لە بەخاخە ئەگەر بێت و نەخۆش بەکاری بێنێ بە ڕێکی هیچ کێشەیەکی بۆ دروست نابێ. تۆ لێرەوە پێمان بڵێ بەکارهێنانی ئەو جۆرە لە بەخاخ. بەخاخ لە کوردیا ئەگەر ناوێکی هەبێ پەمپ بەڵێ هیچ زیانێکی لاوەکی هەیە بەراورد بە چارەسەرەکانی تر بە شروب بە دەرمان بە دەرزی؟ نەخێر ناڵێم سەلامەترین چارەسەرە خۆی هەموو چارەسەرێک کاک تۆ زیانی لاوەکی هەیە بە پێی خۆی بێگومان بەڵێ. بەڵام بەخاخ بە شێوەیەکی سەرەکی زۆر زۆر سەلامەتە ئەگەر بێت و بە ڕێکی بەکاری بێنیت. بە ڕێکی مەبەستت چیە بەڕێزت بەڕێکیەکە نەخۆشەکە بۆ نمونە دوو جۆر بەخاخ بەکارێنین لە نەخۆشی ڕەبوە جۆرێکیان پێوتێ کۆنتڕۆڵ کە نەخۆشەکە کۆنترۆڵەکە بۆری هەواکان ئەو بەردەوام بەکاری تەسکینەکە بێنێ. بەڵێ نایە جۆرێکیشیان پێوتێ کاتی. کاتێکە بۆ نمونە چێ بۆ شوێنێک هەناسی تۆ نەبێت خێرا دانێت بەکارێنێت دوان بەکارێنێت ئەمە بەری ئەیا وەلو ئێستا لە جینایە کە باسمان کرد دەستپێشخەری جیانیەکە هەردووکیانی خستوەتە یەک بەخاخەوە بۆی نەخۆش نابێ بە تەنیا بەخاخە کۆنەکە کە ئێستا لە ناو خەڵکا باوە بەخاخە شینەکە زۆر زۆر بەکاریێنێ یانی ئێمە چەنەها ڕۆژ نەخۆشمان بۆیە بەس بەخاخی شین بەکارێنێ ئێستا دوای 50 ساڵ دەرکەوتوە ئەم بەخاخە زەرەرێکی زۆری هەیە ئەگەر بە تەنیا بە بەردەوامی بەکاری بێنی بۆ ئەڵێ لەبەرەوەی ڕێژەی حەساسیەت زیاکا ڕێژەی کردنەوەی بۆریەکان زیا نایکاتەوە جاران بەکاریان هێنا خێرا هەستیان پێ کرد سیەکان یەک کردوە بۆری سیەکان ئێستا ئەوەش ناکات لەبەرئەوە بەخاخی شین بە تەنیا نابێ بەکار بێ بە هیچ جۆرێک باش. ئیلا ئەبێ بەخاخەکەی تری لەگەڵا بێت وە سێمیشیان ئەم بەخاخانە کە بەکاری ئەمین ئێمە زۆر باشە لەو حەبانەی کە بە شێوەی کۆرتیزۆن ئەیخوا نەخۆش قەڵەوەکا توشی شەکرەیەکا توشی زەختیەکا ئێسقانی ناسکەکاتەوە توشی ئاوی سپیەکا چەنەها نەخۆشی ڕەبومان هەیە پزیشکانی چاو ئەزانن ئاوی سپیان هەیە ئەمە لە ئەنجامی بەکارهێنانی کۆرتیزۆنێکی زۆرەوە کە بەکاری هێناوە بە شێوەی حەب یان دەرزی زۆر جار لە خۆ زۆر جاریش بەداخەوە نەخۆشمان هەیە بۆی ئەنوسرێت زۆر نەخۆشمان هەیە لە دەفتەری موزمینەیا بۆی ئەنوسرێت یانی ئەمە کارەساتە تۆ حەبی پرینیزۆلان لە دەفتەری درێژخایەنا بۆی بنوسیت کە ئەم نەخۆشە هەموو ڕۆژێک هەموو مانگێک ئەچێ وەریەگرێت پێشی باش دەبێت قەڵەوە بێ دەموچاوی جوانە بێ لە پێشا ئەڵێ باش بووم و عەیبم نەماوە بەکاری ئەنێت بەس دوایی زیانە لاوەکیەکانی لەسەر دەرەکەوێت. باشە دکتۆر ئەگەر باسی تەنگە نەفەسی بکەین بە شێوە گشتیەکە بەڵێ. کەسێک چۆن هەست بکا ئەم تەنگە نەفەسیە نەخۆشیە واتە تۆزێک جوڵە ببێتە هۆی تەنگە نەفەسی یاخود پاڵکەوتنێک و تەنگە نەفەسی تەنگە نەفەسی بە شێوازی نەخۆشی بەدەر لەوەی کە ناو بە ناو هەر کەسێک تووشێ بێ چۆن دەستنیشانی بکەین؟ بەڵێ خۆی کاک تۆ تەنگە نەفەسی پێناسەکەی یانی هەست کردنە بە هەناسە خوای گەورە مرۆڤی وا دروست کردوە کە هەست بە هەناسەی خۆی ناکا ئینسان من تۆ هەناسەین هەستمان لای نیە بەڵام تەنە نەفەسی چیە یانی هەناسەی قوڵە یانی هەناسە هەستی پێکا ئیتر ئایا هەوای باش نایەتە سیەکانی یان هەوا ناڕواتە دەرەوە خۆی یەک scale مان هەیە جەدۆلێک پێنج قیاسی داناوە بۆ هەناسە توونی بەپێی جەدوەلەکان لە سفرەوە دەست پێکا بۆ چوار MRCP MRC پێوتێ چۆن ئەڵێ نەخۆش یەکەم جار کاتێک کێ لە دوای هیلاکیەکی زۆر وەرزشێکی زۆر تەنە نەفەس دەبێ ئەمە قۆناغی سفرە هیچ زۆر کەس تووشێ بێت قۆناغی یەک ئەڵێ ئەو کەسانەیە کە لە دوای جوڵەیەکی بە خێرایی ڕوات یان بە قادرمیەکە سەرەکەوێ یان بە گردێکا سەرەکەوێ ئەمە بێ بە دوو بە قۆناغی یەک. قۆناغی دوو ئەو کەسانەیە کە لەگەڵ هاوتەمەنەکەی خۆیان ناڕوات مەسەڵەن لە من فریای تۆ ناکەوم بڕۆم یان چەند مەترێک ئەڕوا و هیلاک ئەبێت یانی بڵێین بۆ نمونە ئێرە تا شوێنێک ئەڕوات ئەبێ بوەستێ ئیسراحەتێکی بۆ بکا. سێیەمیان ئەو کەسانەیە کە لە سەد مەتر زیاتر ناتوانێ بڕوات. چوارەم قۆناغیان کە قۆناغە مەترسیدارەکەیەتی ئەو کەسانەیە کە لە ماڵ ناتوان بێنە دەرەوە. ئیتر تۆ بەپێی ئەم قیاسانە جۆرەکەی بۆ داگیرە بۆ دیاریەکەیت. بۆ نمونە گەر لە قۆناغی سفرا بێ یانی شتێکی ئاساییە نەخۆشی نییە لەگەڵیا گەر قۆناغی یەک بێت ئینجا دوای ئێمە تەنگە نەفەسی لەگەڵ نیشانەکانیا بێ ڕێکی خەینەوە. بۆ نمونە تەنگنەفەسییە نیشانەی کۆئەندامی هەناسی لەگەڵایە، بۆ نمونە نەخۆشەکە کۆکەیەتی، خیزەیەتی، بەڵغەمی لەگەڵا بێت ئەمە شتێکە. ئەگەر لەگەڵیاتی دڵ پەلەپەلی هەیە، سنی ئازاری هەیە، قاچی هاوسێ، ئەمە لەگەڵ دڵا ئەڕوا. بۆ نمونە کەم خوێنە لەگەڵیا، لەوانەیە لەگەڵ یان غودەی تەمەڵی هەیە، قەڵەوە بێ، قەبزە بێ، سەرما بردەڵا بێ، ئیتر بێ تۆ لەگەڵ نیشانەکانی کەیا ڕێکی خەیتەوە، نا بە تەنەنەفەسی، بە تەنیا بە وشەیە بڵێ تەنەنەفەسم، زۆر جاریش حاڵەتی دەروونیمان هەیە. چۆن؟ حاڵەتی دەروونیەکان زۆر جار نەخۆشمان هەیە چەند دکتۆرێکی کردووە ئەڵێ دکتۆر هەناسەم قورسە هەوام بۆ نایە ئەخنکیەم لە شوێنەکە ڕاکەمە دەرەوە کە پشکینەکانی بۆ کەین هیچ بۆ کەین هیچ نییە ئەمە شتێکە ئەو چۆن کاتە ڕەوانەی پزیشکی دەروونی کرێت؟ ئەگەر بە قسەمان بکات و نەخۆشەکە خۆی زۆر جار تێگەشتووە خۆی پێ دەڵێ پێی خۆشە بۆ چونکە ژیانی لێ تاڵ بووە هەموو شتێک ڕاکا بۆ خەسەخانە ئەم دکتۆرەکە ئەو دکتۆرەکە لای من چاک نابێتەوە لای ئەو چاک نابێتەوە بۆ خۆی لە ئەسڵا نەخۆشی نییە ئەمانە زیاتر حاڵەتانەیە کە وای لێکات نەخۆشەکە نێری بۆ لای پزیشکی دەروونی لەگەڵیا جەلسەی بۆ کات زۆر زۆر ئیسفادەی لێکا نەخۆ تەنە نەفەسیشە ژیانیشی لێ تێکچووە نەخۆشیش نییە لە هەمان کاتدا. نەخۆشی هەناوی نییە با بڵێین. بەڵێ یانی نەخۆشیەکی عوزوی نییە بڵێ ئەمە دڵە سییە کەم خوێنییە نەخۆشیەکی گورچیلەیە تووشی ئەمەی کردووە هەر حاڵەتێکی دەروونیە چۆن گرژی کۆڵۆن هەیە ئەو کاتە ئێمە هەر وای ناڵێین گرژی سییەکان بۆ نموونە هەستەکە هەوای پڕ نابێ سییەکانی لە شوێنەکە دانیشە ئەڵێ خنکێم خێرا بەس پاش چی پاش ئێمە کە پشکینەکانی خۆمان تەواو کرد لە دڵ و لە سییەکان و لە کەم بێ خوێنی و خەمتان کرد. بێ خەممان کرد بەڵێ. باش دکتۆر تەنگەنەفەسی ئەکرێ ڕێژەی ئۆکسجین لەگەڵیا دابەزێ ئەوە پرسیاری بینەرێکمانە. بەڵێ بەپێی نەخۆشیەکە ئەگۆڕێ کاک. مەرج نیە مەرج نیە کەواتە. نەخێر ئەو کاتانەی کە ئەگەر تەنگەنەفەس بی ڕێژەی ئۆکسجینت دابەزی یانی نەخۆشیەکە قورسە. ئێستا ئێمە زۆر نەخۆشی ڕەبوومان هەیە لەو کاتانەی کە ئیسراحەتن ئۆکسجینیان نەوهەشتە بەڵام کە نەوبەیەکیان بۆیەت نەوبەکە کەم بێت ئەبێ بە نەوەپێنج کەمتر تا نەوەیە بەڵام جاری وا نەخۆشمان هەیە نەوبەی بەقوەتی بۆیە یانی ئەوروژێتەوە لێی زۆر بۆریەکانی تەسکە یەتە خوار نەوەشەوە باشە یان هەوکردنێکی لەگەڵایە. سەبەبی نەخۆشانی. هەوکردنەکە لەگەڵیا بێت و کەم دابەزینی ئۆکسجین. ئێ بەڵێ. نەخۆشانی ڕەبۆ ئەکرێ هەندێک کوتانی زیایە وەرگرن؟ بەڵێ. ئێمە خۆمان ساڵانە کوتانی ڤایرۆسیمان هەیە دژی ئەنفلۆنزا بەڵێ. و هەوکردنێکی کەشمان هەیە بڵێن دژی هەوکردنی سییەکان زۆربەی ساڵ بۆیان ئەکەین بەڵام ئەم ساڵ و پار بەهۆی ئەم کۆرۆنا و لقاحی کۆرۆناوە نەبوو یعنی ئەمە هەموو ساڵە بۆیان نەکەین ئەمە لە نەخۆشخانەکان بەردەستە؟ بەڵێ لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی و لە بنکە تەندروستیەکانا زۆری بەردەستە چکا ڕێژەی چی کەمەکاتەوە ڕێژەی ئەنفلۆنزا کەمەکاتەوە کە ئەنفلۆنزاش یەکێکە لە هۆکارەکانی وروژانەوەی نەخۆشی ڕەبوو لەبەرئەوە ئەو نەخۆشانەی کە زۆر ئەمە بەکارێنن زۆر سوودێکی باشیان لێ بینیوە بەتایبەتی نەخۆشی کۆئەندامی هەناسە و دڵەکان لەو لاوە زیاتر ئەوانە. باشە ئەوانەی کە ڕەبۆیان هەیە وەرزش بکەن؟ ئەگەر ڕەبۆکەیان کۆنترۆڵ بێ هیچ کێشەیەکیان نییە چونکە جۆرێک لە ڕەبۆمان هەیە بەس ڕەبۆی وەرزشە یەعنی بە وەرزش بۆی یەتەوە بە تایبەتی لە کەشە ساردەکان و لە هەوای وشکا لەبەرئەوە گەر لەو کاتەیا ڕەبوو بکەن ئەگەر لە زستانیش وەرزش بکەن حەزیان لێی بێت لە شوێنی داخراوە بێت زۆر باشترە بە مەرجێ ڕەبۆکەیان کۆنترۆڵ بێ چونکە ئەو کێشەیەمان هەیە زۆر جار ئێمە لە مناڵە لەوانەیە جەنابت باشتر ئەزانی لە مەکتەبا ناتوانێ وەرزش کا هیلاک ئەبم ئەکۆکم بۆی ئەمە بەڵێ. یەکێکە لەو نیشانانەی کە یارمەتیدەرمانە بۆ دەستنیشانکردنی نەخۆشیەکە. ناکرێت دەرمان وەرگرێت و وەرزشی خۆی بکات لەگەڵی؟ بەڵێ ئێمە هەمانە ناڵێم ئەو نەخۆشانە ئەگەر کۆنترۆڵ بوو کێشەی نیە ئەگەر کۆنترۆڵ نەبوو ئەتوانین ئێمە بەخاخ وەکو باسم کرد بەخاخی بەرەرەکە بەڵێ. چارەکێک پێش ئەوەی بچێ بۆ وەرزش بەکاری ئەهێنێت دوای وەرزشیش ئەتوانێ بەکاری بێنێتەوە چونکە زۆربەی کات لە کاتی وەرزشەکەیا کێشەی نیە دوای وەرزش تەنە نەفەسیەکەی بۆیەتەوە بۆ لە ئەنجامی هەڵمژینی ئەو هەوا ساردە ئەو تەڕی کە لەناو بۆریچکەکانی سیەکانا هەیە وشک ئەبێتەوە وردە وردە ئەنوسێ بەیەکا بۆریچکەکان. کەواتە ئەکرێ وەرزش کەن؟ ئەکرێ ئەگەر کۆنترۆڵ بێت و یان زۆر خراپ نەبێت لە کاتی خراپیان نەخێر. باشە جا ڕەبوو دکتۆر. چەند قۆناغێکی هەیە کاک دکتۆر یانی لە بەڵێ. کاتی خراپیەکان نەخێر ناتوانێت بەڵام لە کاتی باشەکە کە بە کۆنترۆڵە شێوە هیچ کێشەی گشتیەکەی. نیە لە کاتی پێش ئەویشا ئەتوانێت بە هاوکاری بەخاخەوە. دکتۆر زۆر بە خێرای پێم بڵێی خراپترین ئەو کارانە چین کە کەسێک ڕەبۆی هەبێ و باشترە نەیکا بە نموونە نانەواخانەیە شوێنی بەڵێ. ئاگرە ئەگەر ئەوانە. کاک دکتۆر ئەو کارانەی کە باشترین کار هەیە کە زۆر نەخۆشی ڕەبوومان هەیە جگەرە کێشە بەداخەوە. ئەمە ئەبێ وازی لێ بێنن. یەعنی هیچ ئیسفادەیەکی لێ ناکەین هەموو جارێ پێڵێن تۆ لەم لا چاک ئەکەین لەولا دوکەڵەکەی ئەکەی بەسەرا وەکو خۆی باشە لێکەیتەوە. کاری ڕۆژانە مەبەستم بەڵێ هەندێک پیشە نانەواکە هەیە. وەکو جەنابت باست کرد مەسەن یەکێکی کە دارتاشە ئەمانە تا خۆی بەدوور بگرێ یان ئافرەت لە ماڵەوە کاتێ تۆزی ماڵی هەیە یان ئەبێ ماسک بکا لەو کاتانەیا لە ڕۆژی خۆڵبارینە تا بتوانێ نەیەتە دەرەوە ماڵی هەوای ناو ماڵی یەک هەوا بێت یانی نەک زۆر گەرم و زۆر سارد چونکە لە عاد لە کاتی ئەم گۆڕینی کەشانەیا لە ساردەوە بۆ گەرم نیشانەکانی بۆ هەڵەیاتەوە باش. وە بەخاخەکانیشی زۆر موهیمە دایمە بەخاخەکانی پێ بێت لە جانتایا پێی بێ لە ماڵەوەیا پێی بێت چونکە ئەمە وەکو هاوکاریەکە یارمەتیدەرێکە لە شوێنێکا تۆ ئەچیت و بۆت یەت دەستت ناگا بە هیچ شتێک. باش دوو پرسیار بەسەر دووشی بە نیو خولەک یەکەم ترشەڵۆکی گەدە تەنگە نەفەسی دروست دەکا؟ ترشەڵۆکی گەدە لەگەڵ ڕەبوە زۆر سەرچاوە ئەڵێت جاری وایە 60% ئەوانەی کە ڕەبویان هەیە ترشەڵۆکیشیان لەگەڵا هەیە و یەکێکە لە هۆکارەکانی کۆنترۆڵی قورسەکات ئەگەر بەڵێ. هەیبێت لەبەرئەوە زۆر نەخۆشی ڕەبومان هەیە کە کۆنترۆڵ نابێ ئەبێ ئێمە بۆی بچین کە لەوانەیە ترشەڵۆکیشی لەگەڵا بێت. باش لەگەڵ بەکارهێنانی دەرزی هەستیاریایت دەرزی دژی حەساسیەت ئەوەی خەڵک وای پێ ئەڵێ. ئەو دەرزیانە کاک تۆر وەکو پێمان وتی ساڵانە نەخۆش فێرە بێت ئێستا ئێمە نەخۆشمان هەیە ساڵی جارێ بەکاری هێناوە زۆر باش بوو حەساسیەتەکەی ئەکای کا بە دوو جار دوایی کا بە سێ جار دوایی پێی وتێ دەرزی ماڵنانە ئێ موشەیە لە چیەوە هاتووە؟ کەواتە لەگەڵی نیت؟ لەگەڵی نین نەخێر بە هیچ شۆرێک ئێمە کۆرسی خۆمان هەیە ئەگەر نەخۆشەکە زۆر نارەحەت بێ کۆرسێکی پێنج ڕۆژی شەش ڕۆژی پرینیزۆلۆنی خۆمان تەواو. بۆ دانێین و بەڵام کە خۆی فێر بوو ئەوە خراپە نەوەڵا کارەساتی بەدوایەت. دکتۆر نزار سپاسی بەڕێزت دەکەین سپاس بۆ هەموو ئەو زانیارە وردانە.